بەڵام دڵنیابە ئەمەش تەزحیەیە. ئەمە پێمان ئەڵێ ئەم تەزحیەیە بەرهەمی هەیە و کۆمەڵێک بتی شکان لای ئێمە، کۆمەڵێک ناو و کۆمەڵێ ناو و ناتۆرە و کۆمەڵێ ترس و وەهممان لە خۆمە بۆوان دروست ببوو، هەر هەمووی سبحان اللە هباء منثورا هەمووی چوو بە ئاسمانە. ئەمە یەکە جارێکی تر تینی یایەوە بە ئوممەت، قوەتی یایەوە بە ئوممەت. ئیستا گەنە بە شانازیەوە چینە ناو خەڵکەوە. ئەڵێ ئێوە لەسەر عەقیدەی ئەو پیاوە بەغیرەتانن کە پشت بۆ زلهێزەکانی دنیا ناکەنەوە کە مردن و ئاوە خواردنیان لای وەک یەک وایە. زۆر جیاوازە. کابرا لەناو درعێکایە، لەناو حیسنێکایە، ئەو هەموو شتەی لەبەر چاو، هەر چواردەوری کامێرەیە، هەر چواردەوری حاسەیە، موجاهیدێ بتوانێت بۆمبێکی دروستکراوی دەستی لەسەر دەبابەکەی بچێنێت و بشگەڕێتەوە، اللە ئەوەی ناو دەبابەکە بەو هەموو قوەت و تەکنەلۆجیایەوە لە ناوەوە ئەلەرزێ دەستی بۆ ناچێتە سەر پەلەپیتکەکە ئەمە بە چی تەحلیل ئەکرێ؟ لا یقاتلونکم جمیعا الا فی قری محصنە او من وراء جدر ئەممان بۆ دەرکەوت بینیمان ئەمە لە شوێنی زۆر قەڵغان و زۆر پتەو و لە ناو مدەرەعەیا نەبێ شەڕیان پێ ناکرێ مدەرەعەکانمان بینی، دەبابەکانمان بینی، تەیارەکانمان بینی، بەربەست و کۆنکریتەکانیان بینی، خوای گەورە چی لێکردن. بەئسهم بینهم شدید، ئەوە بەس بۆ ناو خۆیان ئازان. سبحان اللە ئیستا کەنە لە ناو جەرگی خۆیانا چی ئەکەن، ئەڵێ بڕۆ بۆ حەماس ئازابن، بڕۆ بۆ موسڵمانان ئازابن. لەبەرئەوە شەوکەیان وا شکاوە، سەرۆک وزەرا سوور ئەزانێ ئەگەر شەڕەکە کۆتایی پێ بێنێ، پێش هەموو کەسێ دۆڕاو ئەمە لە ئیش ئەخرێ نەک لە کار ئەخرێ مەحکەمەش ئەکرێ لەبەرئەوە هەموو شتێکیان دۆڕان لە فەزڵی پەروەردگارەوە ئەم بتە شکا جارێکی تر زینوو نابێتەوە جارێکی تر دروست نابێتەوە جارێکی تر ئەمە خوێنێکی کردەوە بەڕووی عالەمی ئیسلامیە الحمدللە خوێنێکی تازە هاتەوە بەبەرمانە.